بەشداریکردنی ژناان لە سرجم ناوەندەکانی بریاردان و کایسیاسەکاندا بوونی هەیە. لە پرۆسیی هەڵروژاردننی خولی پەرلمانی عراق ڕێژەیەک لەکاندی دکان ژنان لە سرجەلیست و پارتە بەشداربووکان. جیاواز لە هەموان حزبی شیێی کوردستان، سرجەمکاندی دەکانی لە بازەی سلێمانی ژنن. شلێر عبدمەجیتکاندید کرا بۆ سەرۆکی لستی شیێی کوردستان. پێی وای ئەدای حیزبەکان جەختتکردن لە سەرڕۆلیژن لە پرۆسە سیاسەکاندا. ئێمە وەکو حیزبی شویی هەمیشە بڕۆمان بەوە بۆ توانەکانی ئافرەتان هەوا لەبەرەوە پمانوا بوو ئافرەتانی ئێمە، دەتوانێت ئەو ڕڵێ کاریگەرو و گرنگە ببینێت لە ناوەندەکانی بڕیارا لە بەرەوە بە سرجم دەنگەکانی کۆیتی ناوەندی حزبان بڕیارماندا لیستی بازنی سلمانانی سرجمکاندییدەکانی ئافرەتان بێبی ژماڕێژەی بەشداربوونی ئافرەتان لە ناوەندەکانی بڕیارا زیاب بکەین لە ڕوانگەی بیر و بۆچووی حز بشی وی کوردستان باودۆخی ێستی هەرمی کوردستان و عێراق بەگشتی بۆ ژنان تا ڕادەیەک ناجیێ گیرە. بەو پێیتە ئێستا مافەکانی ژنان دەسەبەر نەکراوە ژان خۆیان دەتوانن هەنگاوی باش بنێن بۆ کەمکردنەوەی توندوتیژی دشت بە ژنان و تێکۆشانی زیاتر لە ناو پەرلمانی عێراقدا. لستەکەمان بۆ پەرلەمانی عراق هەمووی ئافرەت بێ بۆی هاوڕیانی ئافرەتمان لەوێت لەبغدا بە بەوانایەکی زۆرەوە داکۆکی لە مافی ئافرەتان بکەن چ عراق چ ئافرەتانی کوردستان و دژی ئەو یاسا کۆنە پەرستانە بستند کە ئەمڕۆ دژی بەرژەوەندیەکان و مافی ئەفران. لە هەرێمی کوردستان 25 قوارە کە بریتتیە لە نۆزدەلایانی سیاسی و. هەوپەیمانی و دووکاندیدی تااک بەشدارییان لە هەڵبژارنی پەرلەمانی عێراق کردووە. ئەو لیست و قوارانە 5300 کەسییان کاندید کردووە کە لەوانە6 کاندیدیان ژنە کە بە پێی یاسیی هەڵلوژاردنەکانی عێراق نوێنەرایەتی ژناان لە پەرلمانی عێراق دەبێت لە دا25 بێت. هاژە غەفور کوردستان 24وار سلمانانی.